نوسینگەی پاسپۆرتی سۆران دەکەینەوە کە پیرۆزبایی لە هەموو خەڵکی سۆران و هەر چوار قەزاکەی ئەو ناوچەیە دەکەین، مێرگەسوور و ڕەواندز و چۆمان لەگەڵ قەزای ناوەندی سۆران کە سود لە خزمەتگوزاریەکانی ئەو نوسینگەیە وەردەگرن. حەقیقەت ئەرکێکی زۆر کێشایە و ماندووبوونێکی زۆر بەهادەر چووە لە پێناوکردنەوەی ئەو نوسینگەیە. خەڵکێکی زۆر ماندی بووە و هاوکارییەکی زۆر باش هەبووە لەگەڵ وەزارەتی ناوخۆی حکوومەتی ئیتیحادی بەتایبەتی لە ئاستی وەزیر. ئێمە لێرەوە سوپاسێکی بێپایانی جەنابی وەزیری حکوومەتی ئیتیحادی دەکەین و تیمی کە لەگەڵ جەنابیان ئیش دەکەن زۆر هاوکار بوونە. هەروەها ئەو پەرلەمانتارانەی کە لە بەغدا ڕۆلیان بینیوە و لێرە لەگەڵمان ئامادەنە بۆ ئەوەی خزمەتگوزاریەکان وەکو پێویست بگەنە هەموو هاوڵاتیانی کوردستان، ئەو پەیامە بە خەڵکی چەمچەماڵ دەگەینین کە لە داهاتوویەکی نزیکدا نوسینگەی چەمچەماڵیش دەکرێتەوە بۆ پاسپۆرت. ئینشاءاڵڵا لە سۆران، لە کۆیە و لە زاخۆش ئەو نوسینگەیانە دەکرێنەوە لە ماوەیەکی نزیکدا. بینایی ئاکرێش حازر ببیتن لە دوای ئەوان دەکرێتەوە.